کاک زیا چۆنی؟ باش قوربان. وەڵا باش کاک زیاد، قادر نادرم، یەک دوو پرسیارم هەیە لێت وەڵا. کێ جەنابە؟ قادر نادر. بەڵێ کاک قادر، ئەمر کە. سوپاست دەکەم. کاک زیاد، ئەڵێن دوو عەرەبی دەوڵەمەند هەن لە سلێمانی، پارەیەکی زۆری خەڵکیان خواردیە، جەنابت وەکو پارێزەریانی دیفاعیان لێ دەکەی. جار یەکەم کاک قادر، من پارێزەر نیم. قەزدم وەکو پارێزەرێک. ئیجازە با جواب بام. بەڵێ. یەکەم، من پارێزەر نیم، ئەمە یەک. دووهەم، من پیاوێکی حیزبی مندان سەرکردایەتی یەکێتیم و مەسوولی ماڵبەندم. بەڵێ. دووهەم، هیچ ئەو بابەتانەش هیچ پەیوەندیی بە منەوە نییە، لەبەرەوە داوای لێبوردن دەکەم، هیچ قسەیەکم نییە لەسەر ئەو بابەتە. نا، کاک زیاد، کاک زیاد. قانون هەیە. کاک زیاد. محامی هەیە، مەحکەمە هەیە، بچێت کێ حەقی لای هەر کەسێکە، ئێمە پشتیوانی ئەوەکەین کە حەقی خوراوە. کاک زیاد، ئەوها تەهەڕوبە، دەزانی چیە؟ ئەتوو یەک دقە تەهەڕوبە برا، عەیبە، ئەتوو ئەندام سەرکردایەتی چاوەکەم، عەیبە. برادران لۆی دەکەینەوە، عەیبە. ئەمە دەڵێم جەناب دوێ پارێزەری واتە پاسەوە، واتە پارێزگاریان لێ دەکەی. ئەوە کو ئەوە ژن و ژنخوازی هەیە لەگەڵیان ئەڵێن و خەڵک ئەبات سڵحیان لۆ بۆ دەکا، 20 ملیۆن دۆلاری خەڵکی سلێمانیان خواردیە، چەند بە مادەی 11 24 گیراون. کاک زیاد دیفاعیان لێ دەکا و بەریان دەدا. عەلی و ئەحمەد موفق عەبدولمەجید موسڵاوین، 67 دەعوای خەڵکی سلێمانیان لەسرە، ئەی هاوار ئازاد کراون. ئەو مادەیە 11 24 ئەڵێن شمولی ئەوەش ناکاتن، ینی شمولی کەفالەتیش ناکە. 6 ساڵە ئازادیان کردوون، لە سلێمانیش ئەسوڕێنەوە. ئەوە چە ئاوەڕوو چوونەکە بۆ یەکێتی و بۆ کوڕی شەهید جەبار و زیاد چۆنی؟ چۆن گیانەکەم؟ ئێستا وەخت هەیە؟ ئەمرکە، لە خزمەتم. کاک زیاد، دوێنێ لە قسە و باسمان کرد کە دوو عەرەب هەیە. دوێنێ زۆر قەرەباڵغ بوو، ئەگەر ئەمرکەی پێم بڵێیتەوە بزانم بابەتەکە چییە، لە خزمەتا. بەڵێ، دوو عەرەب هەن بە ناوی عەلی و ئەحمەد مۆفەق عەبدولمەجید. باز لەوە دەکرێت ئێوە یعنی پارێزگاریان زۆر لێ دەکەن و لەسەر چی؟ بەسەوەی پارەیەکی زۆری خەڵکی دەوڵەمەندەکانی سلێمانیان خواردیە، ئێوە سڵحیان لۆ دەکەن بە پارەی 10% و 15%. کاک؟ بەڵێ. کەی کاک قادر؟ ئەوە لە 2017 و 18 ڕوویدایە، تا ئێستاش بەردەوامە. تۆ نایان ناسی کاک زیاد؟ کاک قادر جان، ئەم چیرۆکەی کە جەناب باسەکەی گەر ئەوە بێ، 2016 و 17 من بیستوومە، لە دوایەوە نە بیستوومە، نە کەس لەگەڵ باسی کردووە، نە ئاگام لێیەتی و نە پەیوەندیشی بە منەوە هەیە، دوور و نزیک لە هیچ بوارێکە. پرسیارەکانیش چییە، بیخەمە سەر چاوم وەڵام بدەمەوە. کاک زیاد، تۆ بەڕاستی تەنایان ناسی؟ یعنی ئەو دەنگە بڵاو دەبتەوە. تۆ گوێ بگە کاک تۆ لە ژن تێکەڵاویتان نییە لەگەڵ یەکتری؟ یەک پرسیار. کاک قادر، کاک قادر، کاک قادر. بەڵێ. گوێت لێ، خەڵک هەیە گریمان ئەشیناسم، دەیان خەڵک. من خەڵکی ئەم شارەم، لە سلێمانیام، ئیشم لە سلێمانی بووە. بە تاریخی خۆم 16 ساڵ جێگری مەڵبەند بووم، ئێستا مەسوولی مەڵبەندم، سەرۆکی فراکسیۆنی یەکێتی بووم. کوڕی ئەم شارەم، لەم شارە نوێ، ئەم شارە ناسم. جا هەر کەس من بیناسم و ئیشێکی هەبێ و خەلەلێکی هەبێ، کێشێکی هەبێ لە خەڵک، لەسەر من مەحسوب ئەکرێ. Okay، چ پەیوەندی بە منەوە هەیە؟ لە کوێ پەیوەندی بە منەوە؟ بیخەمە سەر چاوم. کاک زیاد، ئەزانم، بە قوربان ئەمەش تەئسوف لەوە دەخۆن کە کوڕی ئەو شەهیدەی دیفاع لەو ئەوانە دەکەی. من دەقیقم لەوەی نەک یەک، سێ چار بەڵێندەر باس لەوەیان کردیە جەنابت فشاریشیان دەخەیە سەر. مەسەلەن ئەوی 30 دەفتەری لە کم بۆ پێنج دەفتەرتان دایتەوە و مادە. باش، ئەگەر ئەمن یەک قەوس بەڵگەی دەنگیم، تخوا یەک قەوس بەڵگەی دەنگیم لەگەر ئەو دەنگەی تو دانا کە ئەتوو یەک لەوانەی فشار خستە سەر ئەو بەرپرسانە، سەر ئەو دەوڵەمەندانەی سلێمانی، بەڵێندەر و خەڵکە کاسبکارەی سلێمانی کە سازش بکەن لە 30 دەفتەری بەنمونە بتە پێنج دەفتەر. چ دەڵێی کاک زیاد؟ بەسەر ئەو دوو چاوم، ئەگەر یەک دەلیلێک، نەک ئەوە، مەسەلەن ئەوانە ئەوەنەی من ئاگادارم لە مەحکەمە زیاد لە. 30 40 شەکوا لەسەر 67 شەکوا هەیە کاک. من نازانم 67 نازانم ئەگەر بە یەک وشە زیاد یەک تەداخولی کردبوو بڵاوی کەنەوە بە تەواوەتی ئەمە یەک بێجگە لەوەی دەیان خەڵک داوایان لە من کردووە کە تەداخول بکەم بۆ ئەوەی ئەمان ڕێکن. وتومە نە من مەحکەمەم، نە مەحکەمەم ئیجرائات و قسە لەگەڵ خەڵکەم و خەڵک ڕێخەم و نە مەکتەبی کۆمەڵایەتیشم، نە کەسایەتیی کۆمەڵایەتیش هینیشم دانیشم سوڵح و شتی خەڵکەم. من پیاوێکم کادری یەکێتی نیشتیمانی کوردستانم، ئەرکی من ئەوە نییە، لێپرسراوی مەڵبەندی سلێمانیم. بە یەک وشە دەیان جار ئەم تەکلیفیان لە من کردووە کە دابنیشم لە بەینیانا، وتومە ئیشی من نییە. بێجگە لەمە هەر شتێکی کە من ئامادەم بۆ هەموو شتێک. کاک کاک زیاد ئەوە زۆر باشە کە دەڵێی ئاوا بە بێمنەتانە ئەڵێی من هیچ ئاگام لێ نییە لە کاتێکدا چەندین جار بە ناو بازاڕ ئەو دوو دۆ برایەت هێناوە ئەو دوو برایەت هێناوە لەگەڵیان چویە مەتعەم نانت خواردەوە وەکو تەحەدایەک باشە خەڵک هەیە دەڵێ نازانم ئیتر بەمنی گوت ئامادەن قسە لەسەر ئەو بابەتە بکەن کە جەنابت یەکێک لە پارێزەرانیانی. پارێزەر نیم. پارێزەر بەو مەفهومە نا کاکەوە مەفهومە قانونیەکەی دوێنێش پێم وتی کە دیفاعیان لێ دەکەی کە لە ژن تێکەڵاویەکتان هەیە. قوربانەبم من پیاوێکی مەدەنیم، نە مەعسکەرم هەیە و نە هێزم هەیە و نە ئەوەم هەیە، بە پانتۆڵ و کراسێکەوە یەم و ئەڕۆم لە سلێمانیشا نەک لەسەر بابەتێکی وا لەسەر خۆشم کێ یەک نوقتەی لەسەر من هەیە بڵاوی کەنەوە. ئێ ئەوە نوقتەیەکە کە کاکە ئەوە دەریایەکە ئەتوو کە کۆ دوو یەک دەقە کاک ئێ ئەزانم خۆ کەممان بڵاو نەکردیتەوە مەسووریش تەقەی سەری هاتیە خۆ نەک هەر ئێمە کاکە زیاد. سەرم هەیە چونکە من ئێستەش بە پانتۆڵ و کراسێکەوە ئەندامی سەرکردایەتی و مەسوولی مەڵبەندیشم بە پانتۆڵ و کراسێکەوە کاکە پاڤێلیش بە سەیارەیەکی تایبەت دەسوڕێتەوە یانی ئەوە کەی پێ پێوەرە کەی پێوەرە. کاک پاڤڵ ئێستا جێی ئومێدی خەڵکە جێی هیوا و ئومێدی خەڵکە. ئەو بابەتەش کێ تخوا کاک زیاد با نەچێ ئێ ئومێد خۆشناویش. بۆ خەڵک لە بۆ ئەوە کارەکا چۆن کاک کاک خۆ و داهێنانە کاک زیاد بە قور. ئێمەش چاو لەوە کەین ئەی چۆن. کاک زیاد بە قوربان نەوزاد هادیش وای دەکرد ئومێد خۆشناویش وای کردی هەڤاڵ ئەبوبەکریش خۆ ئەوە پێوەر نیە بە قوربان ئەوە پێوەر نیە. بەهەرحاڵ ئەو بابەتەش کێ یانی کاک زیاد ئەم دەمێ ئەوە بڵێم ئەتوو ئەو دوو عەرەبە ئەو دوو عەرەبەی کە 67 یەک تخوا با پرسیارەکەم بگەێنم. جوێ بگرە جوێ بگرە برام جوێ بگرە جوێ بگرە ئەگەر ئەو بابەتە لە هەر شوێنێکە دوور و نزیک پەیوەندی بە منەوە بوو گەردنتان ئازا بێ چی چی بڵاوەکەنەوە بڵاوی کەنەوە یەک وشەش لە شوێنێکا من تەداخولم کردبوو لە قانون لە کۆمەڵایەتی بڵاوی کەنەوە. ئەی بۆ دوێنێ وا قەلەق بووی و یەکسەر ئەوەت کرد قەپات کرد؟ دوێنێ بەسەری تۆ بەسەری خۆشم لە ژوورەکەما دوێنێ بە پێ وەستاوم 20 کەس لەو ژوورە ئاوا بەسەر سەرمەوە بووە. ئەی بەس بەس ئەمن دەنگەکەت وا نییە نێ دەنگەکەت ئەوە نییە بڵێ سەرم مەشغولە دوێنێ عەزەکەی دەنگکە لەگەری بارە کاک زیاد پرسیارەشکە. دامان نا ئەمن هەوڵ دەدەم ئەو بەڵێندەرانەیان ئەوانەی پارەیان خورا دەنگیان لەگەرت ڕەپت کەم ئا تخوا شەرم نییە لۆ یەکێتی بەڵێ. بۆسە بۆسە پارە خوران من نامەوێ بچمە ئەو مەوزوعە من محامی هیچ کەسێک نیم بەڵام تۆ لە بابەتەکە تێبگە بابەتەکە بزانە چییە ئەوسا بڵێ پارە خوران چونکە قان ئەو بابەتە 5 ساڵ لە مەحکەمە بووە بەقوربان. ئەجە مەحکەمەی کوردستان چییە؟ بەڵێ بەڵێ مەحکەمەی کوردستان مەحکەمەیە و قانونە و عەدالەت هەیە لە کوردستان. بەڕاستیتە کاک زیاد یەعنی یەعنی یان یان بەرپرسیارەتیە تەعبیر دەکەی. بەڵێ بەڵێ من بەڵێ لە سلێمانی عەدالەت هەیە مەحکەمە هەیە، مەحکەمە سەربەخۆیە، کەسیش ناتوانێت تەداخولیشی مەحکەمە بکات لە سلێمانی. باشە کاک زیاد ئەگەر ئەمن ئەگەر ئەمن لێدوانێکی لێدوانەکت لۆ وەربگرم کە 67 دەعوا لەسەر ئەو کابرایەی هەیە دوسێیەک دوسێیەک مەسەلەن 40 دەفتەرە پێنج دەفتەریان دایتەوە حاکم هەر 67 قەپات کردیە بە حاکمەکەیان گۆتیە لۆ قەپاتت کردیە ئاخر عەدالەتی چ هەیە دەیان ملی سەدا ملیۆن دۆلاری ئەو خەڵکەی دزرایە کاک زیاد خوای قەوس. من ئیش من من بۆسە بۆسە من بەرە ناو مەوزوعەکەو من قسە لەسەر مەحکەمە و ئاخر چ باسی مەحکەمە دەکەن ئێ مەحکەمە بوویتە مەهزەلە کێشەی کوردتان پێ دۆڕاند. لای تۆ بۆتە مەهزەلە لای من نەبووە من احترامی مەحکەمە لای چ بەڵگەیەک هەیە کە تەزکیەی مەحکەمە بکات لە ژێر دەسەڵاتی هەردووکتان کە بچووکترین عەدالەتی چ نموزەجەکی دادپەروەریتان هەیە کاک زیاد چ من ئێستا مەڵبەندی مەسولی مەڵبەندی سلێمانی یەکێتی. ئێ بەس بەشەکی لەو حکومەتەی بەقوربان بەش. یەکێتی پارێزەری قانونە ئێمە لێرە پارێزگاری بە هەموو قوتی خۆمان پارێزگاری لە قانون ئەکەین و مانەوە قانون سەربەخۆ بێ لەبەرئەوە خۆشم هیچ تەعنێکی چەند دەوڵە چەند چەتە و دزتان خستیتە زیندان کاک زیاد وا مزایەدە دەکەی. ئەوە ئەوە مەحکەمە ئەیزانێ. ئاخر نا نا ئەتوش مەسولی مەڵبەندی لەو 33 ساڵەی چەند ملیاردێ. تەنزیمەکەم بابە من ئیش کاری ڕێکخراوەیی یەکەم. ئێ تو کاکە کاکە حزبەکەت حاکمە حاکم حاکمی موتڵەقی دەڤەری سەوزە. حیزبەکەم حاکمە ئەوە ئێوە ناوای لێ ئەکەن ئەگینا حیزبەکەی من حاکمە محاکم سەربەخۆیە و دادگاکان سەربەخۆن حیزبەکەی منیش. من یەک پرسیار لێکەم کە ئەو دروشمانە دەدەی ئەو دروشمانە یەک نموزەجی ئەو عەدالەتەم پێ بڵێ بە نمونە کاک زیاد یەک هەزاران نمونەت هەیە وەکو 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 یەک یەک نمونەی عەدالەت. هەزاران نمونەی عەدالەت هەیە بە سەدان کەس ناحەقی بەرامبەر کراوە حەقەکەی بۆ گیراوەتەوە لە ڕێگەی مەحاکمی سلێمانیەوە بە بە ئێ یەک کەیس بڵێ کاکە یەک دەوڵ. بۆسە بۆسە با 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 باشە کاکە بۆسە با پێ بڵێم بە نموزەجی ئەوەی پێ ئەڵێم بڕۆ ئاماری حاکمەکانی سلێمانی بکە بزانە چەنیان حیزبین و یەکێتین بڕۆ بزانە چەنیان حیزبین بابە ئا ئەوە بۆ پێ. بۆ دەرەکەوێ کە محاکم محاکم سەربەخۆیە لە سلێمانی. کاک زیاد بەقوربان ئەمە لە وڵاتێک دەژین باش دەزانین تم یعنی یەک نموزە دەیان هەزار دزی و تاڵانی لەو وڵاتە کرایە زەوی نمایە کام بەرپرس خراوە زیندان. بەڕێزم تۆ بۆ بابەتێکی معەیەن تەلەفۆنت بۆ من کردووە من ڕامەکیشە مەوزوعەکە. ئاخر نا نا. ئەو بابەتە دوور و نزیک نە لە قانون نە لە کۆمەڵایەتی نە لە هیچ شتێک پەیوەندی بە منەوە نییە. بە هیچ شێوەیەک فشارت ئەنگۆ. علاقاتم علاقە و پەیوەندی کۆمەڵایەتیم لەگەڵ کێ هەیە و نیمە تۆ ناتوانانی تەحدیدی علاقاتی کۆمەڵایەتی ئاخر ئەتوو ئەڵێی نایانناسم. کێ ناسیاوی منە قوربان نەموتوە نایانناسم وتومە تەحدیدی علاقاتی من مەکە لەبەرئەوە ئەگەر ڕۆژێ لە ڕۆژان تەداخولێکم کرد بە یەک وشە دنیام لێ تێبگەیەنن. ئێوە دەکەین کاک زیاد ئیشی مەش ئەوەیە. ها باشە قوربانم باشە دەی سوپاس سەرچاو. یا شێخ چۆنی؟ بژی بە قوربان. باشی؟ مەمنونم. یا شێخێک دوو پرسیارمان هەیە گەوە ڕامان بدەی و سوپاس دەکەم بەڕێزت کە لە بەڕێوبەر لە بەرپرسی نووسینگەی کاک پاڤل تاالبانی. ئەلو. ئەلو. بەڵێ بەڵێ یا شێخ. کاک یا شێخ دوو عەرەب بەڵێ دوو عەرەب هان بە نا. بەقوربان بە غەڵەت لێت داوە بەقوربان بۆ بە غەڵەت لێت داوە بەقوربان. چۆن بە غەڵەت لێم دا تۆ هەونی؟ بە غەڵەت ئەی بە غەڵەت لێت داوە ئەی بەقوربان. کێی بەڕێزت تۆ من دڵنی. شێخ جەمالم من جەمال نیم بەقوربانم ئێمە سێ جەمال لەوێن من شێخ جەمالیانم بەقوربان. ئێ شێخ جەمالی بەرپرسی نووسینگەی لە نووسینگەی پاڤل نا نا تالەبانی؟ من بەرپرسی نو من بەرپرسی نووسینگە نیم بەقوربانی چاوم. ئێ ئێ بەس لە داوای لەگەڵ لێبوردن دەکەم. پاڤل تالەبانی دەوام ناکەی؟ ئەمر کەن بەقوربان. ئەی باش دوو عەرەب هەن دوو عەرەب هەن کە پارەیەکی زۆری دەوڵەمەندەکانی سلێمانیان خواردیە ئێوە تۆمەتبار دەکەن کە پاڵپشتیان دەکەن کاک کەوە فشار دەخەنە بەقوربانی چاو کەن. ئێمە پەیوەندیمان بەو شتانەوە نییە. مەحکەمە هەیە بەقوربانی چاوت بم. ئەتوانن جەنابیان بچن لە یاسا شکات بکەن. کەسیش لە یاسا بەدەر نیە لە سلێمانی هەموو کەسێک ڕووبەڕووی یاسا ئەبێتەوە بچن شکات کێ بکەن لە ڕووبەڕووی یاسا یاسا بوویتەوە کێ کاک شێخ داوای لێبوردن دەکەم بە یەک قوربانی دەقە خوا تخوا حافظ بێت. تهرب مەکە عەیبە ئەتوو بەر ئەتوو خوا شەرم نیە شەرم نیە بەرپرسی ئەوە لۆی دەکەینەوە ئەوە بەرپرسی نووسینگەی شێ ئەوەیە پاڤلی هەر دێتن فرتوفێری کرد کە هەو نیە. قەپات دەکاتەوە ناحەقی نییە ئەوە تەواری بووە پاڤل تاالبانی زۆر شەرمە زۆر شەرمە بڕۆ بپرسن پاڤل نازانی ئەوە تەواری وە ئێستاکە یەکێک لە بەرپرسە باڵاکانی تووە لە ناو ئەوە کات بۆ ناپرسن تخوا بە هێرۆی دایکت بڵێ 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 چ فەزاعەتێکی ناو مەڵبەند دروست کرد شێخ جەمال. وا بۆی دەکەینەوە کاکی خۆم خۆ تو مەسئولی. کۆنە تەواری بوە لە خانەقین داوەشێن باشە ئەوها دەترسێ بزانە ئێستا بویتە کول فیل کول. هاوڕێیان ئەو کاتتان باش وەک دیتان دوو دیدارمان لەگەڵ شێخ جەمال و و کاک زیاد کرد کە بەرپرسی مەڵبەندە شێخ جەمالش سەرپەرشتی کاروبارەکانی پاڤل تاالبانی دەکا هەردووکیان باس لە سەروەری یاسا و و زیاد شێخ شەهید جەبار تەحەدای کرد کە هیچ کەسێک زەختی لێ نەکردووە. لەو بارەوە ئەمە دیدار لەگەڵ یەکێک لەو کەسانە قوربانیانە دەکەین کە 38 دەفتەر و 71 وەرەقەیان لێ خواردووە و فشاریان خستۆتە سەر کە دەبی سوڵح بکا بەڵام ئەو ئامادە نەبووە ئەویش کاک سەروەر عەلیە. کاک سەروەر ئەو کاتەت باش. کاک سەروەر باس لەوە دەکرێت دوو دەوڵەمەندی دوو کەس لە سلێمانی کە خەڵکی مووسلن ئێستا لە ڤیلا سیتی دەژین بە سەدان بە دەیان ملیۆن دۆلاری ئێوەیان بردووە. 67 داوایان لەسەر بووە داوایەکان مادەکەی گۆڕاوە. کەیسەکە چۆن ئەگەر لە ماوەی یەک دوو دەقەیەک بۆ خەڵک باس بکەی کەیسەکە بەڵێ. کەیسەکانە 2017 لە ئاسایشی سلێمانی سێ مانگ و 17 ڕۆژ سجن بوون. بەڵێ سێ مانگ و 17 ڕۆژ سجن بوون بەڵێ. بە مادەی 1124 گیران، 1124 ئەو کاتە حاکم سەعید مدیری حاکمی ئاسایشی سلێمانی بوو. بەڵێ. ئێمە هەڵساین چووینە لای حاکم کە ئەم مادەیە گۆڕا، حاکم قاهر زۆر بە ڕاشکاوانە وتی کاکە ئەم مادەیە من ئەو پەنجانەی خۆم ئەشکێنم و ئەیبڕم ئەم مادەیە بە دەستی من گۆڕابێ پەیوەندی بە منەوە نییە گۆڕیرن. بەڵێ مادەکەیان گۆڕی یانی 11 24 غەسلی ئەموالە وەنیە یان تەهریبی ئەموالە بەڵێ. من چوومە لای حاکم بێخاڵ، ئەو کاتە حاکم بێخاڵ حاکمی ئاسایی، حاکمی چوارچرا بوو، عایدی شوڕتەی ڕزگاری بوو، مەنتیقە هەمووی لەوێ بوو، حاکم وتی قوربان ئەم مادەیە 25 ساڵ ئەمانە حوکمە دێ. بەڵێ. هاتن ئاسایشی سلێمانی مادەکەیان بۆ گۆڕی، ئەو کاتە وەسا حەسەن سەفیری ئاسایشی گشتی سلێمانی بوو. بەڵێ. ئەم مادەیە گۆڕاوە ئیتر نازانم ئاسایش گۆڕیوێتی شوڕتەی ڕزگاری گۆڕیوێتی ئێمە مەعلوماتمان نییە. مادەکەی ئەمانە کردیان بە چ مادەیەک کاک سەروەر؟ وابزانم وا ئەگەر هەڵە نەبم 456 ە وابزانم. ئاخر چیە یانی لە غەسلی لە تەهریبی ئەموال لە بۆ گۆڕینی لە هەڵە. کردیان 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 بە مادەیەک یان توفێڵ لە پارەیە. بەڵێ. ئەمانە ئەمانە چەندە پارەکە کاک سەروەر تخوایە قەوس پارەکە چەندە یەو شێست و حەفتەتان؟ وەرا چێتە 7000 8000 دەفتەر برا تا هەزار دەفتەر ئەڕوا. یانی تا تا. لەلامێ 150 120 دەفتەر 130 دەفتەری لایانە 80 دەفتەری لایانە. یانی نزیک یەک ملیار دۆلاری خەلکیان بخواردوە. ئەمجا ئەمانە هاتن چیان کرد؟ ئەمانە هاتن لە ڕێی کوڕێک بۆ عادلی ناوە ئاوەڵزاوەی ئەحمەوەکەیە. بەڵێ. عادل خەڵکی هەڵەبجەیە. بەڵێ. ئەم عادلە هاو یەک یەک و دوو کەس تەلەفۆنی بۆ ئەکردن ئەی کاکە وەرن بۆ گەلەری ڕەن ئیتر لە کافتریا بوایە لە گەلەری ڕەن بوایە. ئەمانە یەکەم کەس کە سوڵحی کرد ئەم عادلە لەگەڵیانە خەلیل هەیە زڕنەرە 85 دەفتەری ئەوی تیایە لە ماڵی زیاد مەسولی مەڵبەندی سلێمانی ئەو کاتە جێگری مەسول مەڵبەند بوو لەگەڵ هاوڕێ سەرچنارە. بەڵێ بەس کاک سەروەر یەک قەوس لێرە من دیدارم لە کاک زیاد کردیە تەحەدا دەکات ئەگەر ئەو داوای لە هیچ کەس کردبی یان تێکەڵ بووبێتن. داوای لێ نەکردووە داوای لە خۆم کردووە من ئێستا ئەوەشی بۆ ڕوونەکەمەوە گەر تەلەفۆنی بۆ خۆم کردووە لیژنەی دارایی پەڕلەمانی ئێراق بووە ساڵی کۆرۆناکە لە کێ؟ لای برایم خەلیل وە تەلەفونی بۆ من کردووە زیاد خۆی کە ئەڵێ وانیە ئەچمە بەردەمی دەسەکەم بە هەردوو چاویە تە تۆ بە جارێ با ئەوەی کە باس کەم بە. 85 دەفتەری ئەم کوڕانە خەلیل خۆی و هەر سێ کوڕەکەی کوڕەکانی ناوی شڤانە ناوی حەمەیە ناوی شادە. یە کاک زیاد زەختی لێیان کردیە سوڵعی پێ کردیە نا لە. من نا. ئەوە ئەو ئەوەیان نازانم زەختی کردووە یان نا، زەختی کردبێ نەیکردبێ من نازانم، گرنگ لە بەڵام لە ماڵەوەی ماڵەکەی وی خۆ. بانگی کردووە وەنیە یان لە لەگە. ماڵی خۆیانا لە ماڵی خۆیانا سوڵحی بۆ ئەم جەماعەتە کردووە، لە دوای ئەمە کە ئەمان ئەم سوڵحەیان کردووە ئەم هەشت دەفتەر و نیوەیان وەرگرتووە لە ماڵی کاک زیاد هاتن ئەمجا عادلەکە دووهەم کەس کە پارەی تۆ سیروان بوو کاک سیروانی خۆمان بوو. بەڵێ. هاتن ئەمجا ئیتر یەکە یەکە و دوو دوو سێ سێ بانگیان ئەکردن هاتنە سەر من من لەگەڵ کوڕێکا بووم ناوی فەرەیدون حەمە هەمزەیە لەگەڵ پیاوێکی کەشا بووم محەمەدی ناو محەمەد زەروری مەشهورە فەرەیدون 22 دەفتەری لایان بووە سێ دەفتەر و نیویان ناوەتەوە کاک فەرەیدون کەمێک خەڵکی ماوەتی خەڵکی ئەو مەنتیقەی ماوەت و شتەیە کەمێک خزمایەتی و دۆستایەتیان لەگەڵ کاک خالید ماوەتیا هەیە. بەڵێ. ئا ئیتر ئەمانەی کە سوڵح کراوە و پارەیان ناوەتەوە بە خەڵکۆ من مەعلوماتم نییە زەختیان لە خەڵک کردبێ بە خەڵکیان وتبێ هەر ئەبێ بیکەی هەر ئەبێ نەیکەی من شەش دەفتەریان ناوە پێم ئەو عادلی ئاوەڵزاوایی خۆی تەلەفونی بۆ کردووم بەم نەسە ئەگەر وتی وا نییە ئەچمە بەردەمی دەسەکەم بە هەردوو چاویا وتی کاک سەروەر یەم دەس و ماچەکەم لە ماڵۆ یەم دەس و ماچەکەم پێڵاوەکان و ماچەکەم ئەم پارەیە وەرگرە و وەرە بەیانی عەریزەی تەنەزولمان بۆ بنووسە لە شوڕتەی ڕزگاری. نەچووم من. باشە. ئەمجا ئەمن گوێ بگرە ئەمجا با من قسەکان تەواو کەم. کاک زیاد گەر بۆ قسەکانی وا ئەڵێ. کاک زیاد من هاوڕێ سەرچنار ئەو کاتە جێگر مەسوول مەڵبەند بوو لە سلێمانی خزممانە چەرمەگایی خەڵکی دێیەکی. بەڵێ. هاتم لە ڕێی هاوڕێ سەرچنارۆ تەکلیفی لە کاک زیاد کرد ئەم ئیشەم ئەم ئەم ئیشە بۆ من جێبەجێ بکە. بەڵێ. کاک زیاد شەوێکیان تەلەفونی بۆ کردم وتی کاک سەروەر وتم بەڵێ نەوەڵا ڕۆژ وتی کاک سەروەر لە برایم خەلیلم سەرۆکی لیژنەی دارایی پەڕلەمانی کوردستانم ڕۆژی سێشەممە بوو تەوقیتەکەشم جوان لەبەرە وتی پێنجشەممە یەمەوە بۆ سلێمانی لەگەڵ ئەم کوڕانەیا دیدارێک ساز دەکەین ئیشەڵڵا ئەگەینە نەتیجە و ڕێکەوین. بەڵێ. ئەمە خۆی خۆی ئەگەر وانیە بڵێ وانیە پێم ئەمجا دوای ئەوە کەر هاتۆ توشی کۆرۆنا بوو خۆی کاک زیاد من تەلەفونم بۆ کرد وتی وەڵای کاک سەروەر وەزعم زۆر خراپە توشی کۆرۆنا بووم سەوت بە حاڵ دەنگە هاو دەرهات وتی با ئەم نەخۆشیەم لە کۆڵ بێتەوە بەسەر چاو بەسەر سەر ئیشەکەی تۆم هەر بیرە و هەر بۆش دەکەم. ئەمە دوای کۆرۆنا کە چوار پێنج جار تەلەفۆنم بۆ کرد جوابی نەداوەوە ئیتر نە من قسە نە ئەو قسە من ناتوانم بڵێم زیاد زەختی لە من نەکردووە زەختی لە خەڵک کردووە ئەو ئەڵێ تێکەڵ نەبوویمە کاک سەروەر لێرە قسەکەی زۆر ناڕاست ئەو ئەڵێ تێکەڵ نەبوومە کەچی ئەتوو ناوی کاک خەلیل ئەیەنی. تێکەڵ بووە و زۆر زۆر چاکیش و واستەیان بۆ ئەکا و حەتا لە کەیس لە کەیسی حاکمەکانیشا واستەیان بۆ ئەکا و ڕاست ناکا گەر ئەو قسەیە بکا ئەگەر کەیسەکە تێکەڵ نەبووە کەیسەکەی تێکەڵ نەبووە من خۆم تەلەفونی بۆ کردووم خۆی تەلەفونی بۆ کردووم شەخسی خۆی وتویەتی ئیشەکە بۆ ئەکەم مۆڵەتم بە با لە سلێمانی بێم و هاتووە توشی کۆرۆنا بوو بەڵێ بەڵێ. ئەمجا ئەگەر ئەوەڵێ تێکەڵ نەبووم ئەم کوڕە خەلیلە مەوجودە مەوجودە حەزەکەی ڕەقەم تەلەفونەکەی بۆ پەیا ئەکەم 155 15 45 ە ڕەقەمەکەی 155 15 45 قسەی لەگەڵا کە بزانە کێ سوڵحی بۆ کردوە. بەڵێ بەڵێ وەڵا زۆر کۆمیدیە بۆ مەرپرسی مەڵبەند و ئەندامی سەرکردایەتی یەکێتینی بەڵێ. شێخ جەمال شێخ جەمال کابرایەکە ڕەفیق حیزبی بووە لە تاسوجە لە بازیان هەموو خەڵکەی ناسی ڕاستە تا ئینتفازە. بەلێ. براکەی باوکم پێش ئینتیفازە پێشمەرگەی یاوە بەدر فیراری یاوە بەگر لە تاسڵجە پێت بڵێم کابرا پاڤل ئێستا تالەبانی گوێ لێ بێ بەڵێ. کاکە گیان پاڤێڵ تاڵەبانی هەتا ئەمرم من مەمنونی مەوقیفیم پاڤێڵ تاڵەبانی ئاگای لەم شتانە نییە پاڤێڵ تاڵەبانی ئێ بەس خۆ دەزانێ بەرپرسێکی باڵای پیاوی بەعس بوو هەتا ئینتیفازە و خەڵکی بەگرتایە. من من شایەتی ئەوەیم کاک پاڤێڵ ئەم شتانە نازانێ ئەم شتانە ئێ با بە هیوان ئێستا ئەوە بڵاو دەبتەوە کاک سەروەر توخوا ئێ قەوس ئێستا ئەوە بڵاو دەبتەوە با بزانین پاڤل تاڵەبانی چ ئیجرائات لەگەر کەسێک دەکات لەو هەموو خەڵکە شەهیدە یەکێتی ئەچی کابرایەکی ڕەفیق حزبی بەڵێ. من شتێکی پێ با پێ بڵێم من شەویش باسم کرد من بەس کاک پاڤێڵ و کاک قوباد ماوە بچمە لای کاک پاڤێڵیش چوومەتە لای چوومەتە نووسینگەکەی شەکوام کردووە لە پار 28 ی شەشۆ شەکوام کردووە ئەمساڵ 24 ی دوانزە لە نووسینگەکەوە ئەو کەسەی کە تەلەفونی بۆ کردووم ناوەکەی نابم تەلەفونی بۆ کردم وتی کاک سەروەر. ئێمە ئەمانە ئەمر بالقبضیان بۆ دەرچووە بگیرێن بەڵام ناگیرێن ئێمە چی بکەین لە 24 ی دوانزەوە تۆ نەتوانی کابرایەکی عەرەب 7000 دەفتەری ئەم شارەی خواردووە بیگریت ئیتر تۆ چی تۆ چی یەعنی وانیە؟ وایە و باشە حکوومەت نییە ینی حکوومەت نییە ینی پاڤلیش دەسەڵاتی نییە یعنی گە پاڤل نەتوانێت نا ئەم شت کاکە بەڵێ. گیان کاک پاڤێڵ ئەم شتانە نازانێ من چەنەها جار محاوەلەم کردووە لام کاک شێخ جەمال چونکە لەو لەو شوێنەیە مدیری مەکتەبەکەیەتی بە هیچ جۆرێک نایەلێ من قەرەی دەباشان کەوم ئەینا بگەمە لای کاک پاڤێڵ بەخوا برا هەموان بۆ هەم هەر هەموانەیە لە شیش کاک پاڤێڵ کاک پاڤێڵ کابرایەکی کەم نییە کاک پاڤێڵ شتی غەڵەت قبوڵ ناکا پارە خواردن قبوڵ ناکا شتی قۆڕ قبوڵ ناکا. بەڵێ ئا یانی ئێستا ڕەئینگۆ وایە شێخ جەمال و زیاد پاڵپشتی بە دەرەجەی یەک بە دەرەجەی یەک شێخ جەمال گەورەترین پاڵپشتی ئەم کوڕەیە بە دوو شت ئیسە ناتوانم لێرە بیڵێم بەڵام شێخ جەمال بێتە بەردەمم ئاوها دەسەکەم بە چاویا بە دوو شت پشتی ئەم کوڕە ئەگری. بەڵێ. هەردوو شتەکە مەعلومە من ئێسە لێرە نایڵێم بەڵام بەڵێ. با بێتە بەردەمم بزانم پێی ئەڵێم یا نا. بەڵێ بەڵێ باشە کاک ئەوە یەعنی ئەی حاکم چ بڕیارەکی دەرکرد کاک سەروەر؟ حاکم براک من براکەی باوکم من حاکم قەسەی پێی وتوم لەگەڵ حاکم بەڕێزا ئەڵێم بۆ ئەمەی منتان تێکەڵ ئەمانە کردووە ئەڵێ بەسەرما تێپەڕیوە. چۆن یانی؟ حاکمێ حاکم بێ ئەڵێ بەسەرما ئەڵێم کاکە خۆ ئەوەی من تەنەزولی تیا نیە ئەمانە تەنەزولی تیایە داشی خەی قەینا بۆ کەیسەکەی من دا ئەخەی تێکەڵ ئەوانەیەکەی ئەڵێ وەڵا بەسەرما تێپەڕیوە من سەیری چوار سێ و چوار دەعوام کردووە. یەعنی سێ چارەک تەنازولیان کردی هەموانی قەپات کردیە هەر شێخ سوعەفتی. هەمووی قەپات کرد بە یەک قەرار هەمووی داخل ئێ کاکە خۆ ئیسەکانە تۆ تەنەزولت کردووە کەیسەکەو دائەخەن با دایخەن خۆ من تەنەزولم نەکردوە بۆیە نەکەی من دائەخەن. نا ئەوە چ حاکمێک وای گوت کاک سەروەر؟ قار سەعید لە کەتنی یەک ئەو ئەو دوو قار سەعیدەو لێ تێک نەچێ قار سەعیدێکیان ئاسایشە حاکمی ئاسایش بوو کۆن ئەوە حەتا ئەمری ئێمە مەمنونین بەڵام قار سەعید هەیە لە کەتنی یەک لەگەڵ حاکم بەڕێزە ئەو کاتە حاکمی چوارچرا بوو. ئەو دووە قەپاتیان کردووە بەڵێ. ئەو دوانە قەپاتیان کرد من چوومە لای هەردووکیان حاکم بەڕێز دەڵێ چی وەڵا من من لەسەرەوە هاتووە داخراوە حاکم قاهریش ئەڵێ وەڵا لای حاکم بەڕێزەوە هاتووە گوتم ئەم گەنم گەنمێنە بۆچی بەم نەکەن کاکە ئەمە گەنم گەنمێنەیە بە منێکەی. یانی گرنگ ئێستاکە بە سەدان دەفتەر دۆلاری ئەو خەڵکی سلێمانی خوراوە و تاوان. 10,000 دەفتەر ئەخەڵمێنرێ ئەو کوڕە ئێسەکانە بەلایەنی ئەی ئەوان چ دەکەن ئەو دوو کەسە کاک ئەو عەلی و ئەحمەدە؟ ئیشی مەنتوجات ئەکەن ئیش ئێستاش لە سلێمانین؟ لە سلێمانین لە مەعرەزەکان گەورەترین عەرزەیان کڕیوە لەم مانگە پێنج شەش ملیۆن دۆلاریان پێیاوە کردویانە بە کۆمپانیا عادل سەرپەرشتیان ئەکا عادلە ئەحەیە عەلیە ئەو دوو کەسەش گەر پشتگیریان ئەکەن دیارە شەریکن لەو پارەیە. بەلێ دوو کەسەکە قەزن لە شێخ جەمال و کاک زیادی بەرپرسی مەڵبەند. هەردووکیان هەردووکیان زیاد زیاد دەڵێ چی زیاد ئەگەر ڕاستەکا ئەی سوڵحی بۆ لە ماڵەکەی خۆیا بۆ کردووە بۆ بۆی کردووە. لای من تەحەدا دەکاتن ئەوە زۆر باشە تەحەدا دەکات دەڵێ کە من هیچ تێکەڵ نەبوویمە. ڕاست ناکا ئەوەتە بڵێ خەلیل و کوڕەکانی. بەڵێ بەڵێ باشە کاک سەروەر ئەگەر قسەیەشکەت هەیە ئەو دەستەکانیشت خۆش بکە بەڵێ. من هیچ قسەیەکم نییە بەس ئەو قسەیەم هەیە ئەم شتانە بگاتە بەردەمی دەمی کاک پاڤێڵ کاک پاڤێڵ ئەمە قبوڵ ناکا و لە شیشیشیان ئەیات. بەهیوان بەهیوا با بزانین کاک پاڤێڵ ڕەدی چ دەبێتن زۆر سوپاس کاک سەروەر بەڵێ. من لە من لە 2000 و ئەم دوو سێ ساڵە ئەوەتی کاک پاڤێڵ بۆ بە سەرۆکی یەکێتی لە محاوەلەیام هەر بچمە لای بەخوا ئەم قسەیەم بە شێخ جەمال وتووە وتم کاک شێخ جەمال وتی ئەوتم خۆم چوار مناڵم هەیە لەگەڵ ژنەکەم هەر شەشمان خۆمان ئەخەینە قوڕ یەمە بەر نوسینگەکەی کاک پاڤێڵ هەر ئەشچم هەر ئەبێ بگەمە لای ئەو.